ئاژانسی ئەنادۆڵی تورکی هەواڵێکی بڵاو کردێتەوە لابارەی یەکگرتنەوەی هێزەکانی پێشمەرگە بەرپرسێکی کاروباری یەخستنەوەی و ڕێکخستنەوەی هێزەکانی پێشمەرگە لە وەزارەتی پێشمەرگە حکومەتی هەرێمی کوردستان ڕایگەیاندووە ئەوان لەسەر پرۆژەیەک هەنگاو بەهەنگاو بۆ یەخستنەوەی هێزەکانی پێشمەرگە بەردەوام بوو ڕەتیەکاتەوە هیچ هۆشداریان لابارەی کەمتەرخەمی پێدرابێت ڕوونیەکاتەوە تەنها گرفتی سیاسی ئەتوانێت تەگەرە بخاتە بەردەمی شوکارەکانی بەڕێوەبەری بەشی توێژینەوە و پەرەپێدانی پرۆژەکانی چاکسازی لە وەزارەتی پێشمەرگە عەقید شاخەوان سەلام لە دیمانەیەکدا لەگەڵ ئاژانسی ئەنادۆڵ ڕایگەیاندووە هەرکی ئەوان تەکنیکیە تا ئێستا توانراوە چەند هەنگاوی گرنگ بۆ یەخستنەوەی هێزەکانی پێشمەرگە کۆکردنەوەیان لەژێر چەتری وەزارەتی پێشمەرگەی هەرێمی کوردستان بنرێت بەرپرسەکەی چاکسازی لە وەزارەتی پێشمەرگە بازهی لە سەرەتای بیرۆکەی چاکسازی وەزارەتەکەی کردووە وتوێتی بابەتی تایبەت بە چاکسازی وەزارەتی پێشمەرگە گەڕێتەوە بۆ ساڵی 2015 پێشدەبەسێ بە داواکاری سەرۆکایەتی هەرێمی کوردستانی ئەو کاتە مەسعود بارزانی لە دیدارەکەدا دەڵێ وەزارەتی بەرگری بەریتانیا داواکاریەکەی پێشکەش کردبوو ئەوان پاڵپشتی هێزی پێشمەرگە بن بۆی هێزەکانی پێشمەرگە ڕێک بخرێنەوە و ڕیفۆرمی تەواو بکرێت لە نێو هێزانە لەو کاتەوە لەسەر داوای مەسعود بارزانی سەرۆکی پارتی وەزارەتی بەرگری بەریتانیا دیراسەی تایبەتی لەو بوارە کردو و دواجار ئەنجامەکەی پێشکەش بە حکومەتی هەرێمی کوردستان کردو دەڵێ لە دوایەم دیراسەیە وەزارەتی بەرگری بەریتانیا ئەنجامی داوە گروپی ئۆفیس ئۆف سکیورتی کۆپەرەیشن لە عراق و هەرێمی کوردستان بەناوبانگە و تایبەت بە وڵاتی ئەمریکاوانیش دیراسەی خۆیان تایبەت بە پرسی چاکسازی و ڕێکخستنەوەی وەزارەتی پێشمەرگە کرد هەردوا بەدوایەوە وەزارەتی بەرگری ئەڵمانیاش دیراسەی پێشکەش کرد تایبەت بەو پرسە لە کۆتاییدا لیژنەی باڵا لە وەزارەتی پێشمەرگە لەلایەن سەرۆکایەتی هەرێم و ئەنجومەنی وەزیران ڕاست پێدران بۆ ئەوەی ئەم دیراسەیە تێکەڵ بکرێن و یەک دیراسەی گشتیان لێ دروست بکرێت هیچ بەناوی پرۆگرامی پێشمەرگە لایندەدا ئەمریکا و ئەڵمانیا و هۆڵندا پرۆژەی چاکسازیەکان لە وەزارەتی پێشمەرگە زیاتر لە 35 پرۆژەی هەنگاو بەهەنگاویان ئامادەکرد لەگەڵ هۆشداریەکە لە هێزەکانی هاوپەیمانی نێودەوڵەتی دژ بە داعش و ناتۆش لەسەر خەت بوون چاودێری هەماهەنگی زیاتر بە دواداچوونیان بۆ پرسە کردو بەریتانیا و ئەمریکا و ئەڵمانیا پاڵپشتی ڕاوێژکاریان بۆ پرۆگرامەکە دەست پێکردو لە ساڵی 2019 هۆڵندا پەیوەندی بە وڵاتانەوە کرد لە ئێستادا چوار وڵات جگە لە هاوپەیمانی نێودەوڵەتی دژ بە داعش پاڵپشتی پرۆسەکەکەن و هاوکات ناتۆ لە ڕێگەی ڕاوێژکارەکانەوە چەندین جار سەردانی بەڕێوەبەرانی ئەمەیان کردو ئەگەر پێویست بوو پاڵپشتی ئەمە بکەن بۆ پێی هەنگاوەکانی چاکسازی بەکردان لە 2017 دەستی پێکردووە لە یەکەم هەنگاویشدا ڕێبەرەتی چاکسازی وەزارەتی پێشمەرگە دامەزراو هەرکی جێبەجێکردنی پرۆژەکانی ڕێکخستنەوە و یەخستنەوەی هێزەکانی پێشمەرگەیان لاستوێ وەزارەتی پێشمەرگە ئێستا 20 لیوا لە وەزارەتدا هەیە و 12 لیوایان هاوبەشن هەرچەندە تا ئێستا هێزەکانی پێشمەرگە بەسەر دوو لایەنی سەرەکی دابەش بوون پارتی و یەکێتی بەڵام بەرپرسەکەی وەزارەتی پێشمەرگە ئاشکرای کردووە پلانیان بۆ دامەزراندنی پێشمەرگە بەبێ ئینتیمای سیاسی هەیە لەوبارەی عەقید شاخەوان سەلام و توێتی یەکێک لە پرۆژەکان دامەزراندنی پێشمەرگە یەکێکە لە پرۆژەکان بەو میکانیزمی وا دەڕژراوە لە وەزارەت لایەندا نزیکدا هاوڵاتی یان هەر کەسێکی بێلایەن بتوانێت لە ڕێگەی پرۆژەکەوە دابمەزرێت سەر بە هیچ حیزبێک نەبێت عەقیدەکەی وەزارەتی پێشمەرگە ئەڵێ بە ڕوون و ئاشکرایی وەڵامی ئەوە دەدەمەوە کە ئێمە لە بابەتێکە ئیشەکەین کاروباری تەکنیکیە ئیشەکەمان پرسی یەخستنەوەیە بەڵام ئەوەش ناشارینەوە کە زۆرجار لە یەکەکانی هەفتە وەشتا گرفتی سیاسی ڕوودەدەن ساردی نێوان حیزبەکان و بۆچوونی جیاواز لە نێو حیزبەکان دروسە بێ ئەمەش کاریگەری لەسەر بەرەو پێشچوونی پرۆسەکە هەیە